یذبح ابناءهم بە تایبەتیش تەبعەن گومانی تیا نیە کە نێرینەکانیانی ئەکوشت. بۆچی ئەیکوشتن؟ هەندێک لە ئەهلی تەفسیر بۆ ئەوە ڕۆیشتوون کە ئەم تاغوتە خەوێکی بینیوە لە خەویا مناڵێکی بینیوە یا حادیسەیەکی بینیوە ئاگرێکی بینیوە هاتووە بەرەو تەخت و تاراجی خۆی و سووتاندوێتی. ئەهلی تەفسیر بۆیان لێکداوەتەوە، ئەهلی تەفسیری خەونەکە وتویانە، یەکێ لە بەنو ئیسرائیلەکان لە دایک ئەبێت کە تەخت و تاراجی تۆی لەسەر دەست دەبێت، لەبەرئەوە بڕیاری کوشتنی کوڕەکانیان ئەدەن. ئەمە تەبعەن گەلۆری فیرعەون ئەگەیەنێ، چونکە ئەگەر ڕاست بێ خەوەکەت و بێتە دی، تۆ بشیان کوژی یەکێ هەر دەرەچێ، لەوەی کە خوای پەروەردگار ئیرادەی وابێ کە تەخت و تاراجی تۆ لەسەر دەستی ئەو ئەڕمێ. ئەگەر خەونیشە و مجەڕەد خەون و خەیاڵات و شتێکی ئەضغاث و ئەحلامە، پشێوی خەونە، کوشتنیان هیچ موبەڕیرێکی نیە کە ئەو هەموو خەڵکە بکوژێت لە پێناوی خەوێکا کە خەوەکەش مەرج نیە بێتە دی. تەفسیرێکی تری ئەم کوشتنە سەبەب و موبەڕیری ئەم کوشتنە ئەوەیە کە بەنو ئیسرائیل بە تەبیعەتی حاڵی خۆیان کە کوڕی پێغەمبەران و ئەهلی وەحی بوون و کتابی ئاسمانی خۆیان هەبووە، هەروەکو چۆن ئێستای ئێمە لەناو کوردستانا لە بەینی ئەو عەلمانیەتە زۆرەیا دید و تێڕوانینی فەلسەفی خۆمان بە قل هو اللە احد هەیە، دید و تێڕوانینی بەرنامەی سیاسیمان بۆ خۆمان هەیە کە دروستکردنی دارالاسلامە، قیەمی کۆمەڵایەتی خۆمان هەیە کە داب و دەستوری کۆمەڵایەتیمانە و لە شین و شادی و لە موناسەبەکانی ترمانا بە دەنگ یەکترەوە دێین، لە ڕێسای خێزان و بنەماکانی ڕەوشت. و هەروا لە چۆنیەتی ئیشکردن و چۆنیەتی برایەتی دینی و پێکەوەنانی کۆمەڵکاری عەقائیدی و گۆڕانکاری ناو کۆمەڵگەکە و هەروەها ئەو شتانەی تر، بەنو ئیسرائیلیش بە تەئکید خاوەنی پەیامی خۆیان بوون، ئەوەی کە مابوو بە مونحەریفیش مابێ هەر لەسەری بوون، چونکە مەعروفیشە جوولەکە لە هەر شوێنێکی وجودا بووبن لە دونیایا گەڕەکی خۆیان هەبووە، سیما و سیفەتی خۆیان هەبووە، جلوبەرگی خۆیان، بزاوت و هەڵوێستی خۆیان، قیەمی کۆمەڵایەتی خۆیان، داب و نەریتی خۆیان هەر بووە و پاراستوویان. دیارە فیرعەونیش لەمانە ترساوە کە زۆر بوون، بە تایبەتی کە ئیتر ناوچەی پایتەختەکە زیاتر ئەگرنەوە لە عەین شەمس، مەترسی لەسەر دەسەڵاتیان یا ئەو ترسی بۆ لێ نیشتووە کە مەترسی لەسەری دروست دەبێ و لەبەرئەوە ئەم ڕێگا جەهەنەمیەی دۆزیوەتەوە بە کوشتنی کوڕەکانیان، نێرینەکانیان بکوژرێن و مێینەکانیان واز لێ بێنێ. بە تەئکید چونکە ئەو کاتە مێینەکانیان ئەرکێکی قورسترە بن بەسەر یەکتریەوە. نێرینەکان ئەکوژرێن، ئەم نێرینانە ئنجا کەس نامێنێ ئەوان کەسابەت بۆ ئەوان بکەن. زوڕێتیان زیاد ناکا. لە مەدای 40 ساڵا ئەو هەموو کوڕە بکوژرێ، ئنجا ئەو هەموو جیلێک لەم ژنانە دیسان پێگا. کە تواناشیان نابێ ئنجا زوڕیەتیان زیاد ناکا، ئەمە بەڕاستی خوتەیەکی زۆر جەهەنەمی خراپە بەوەی کە نەسلیان ببڕێ، سەدام حوسەینیش وای لە عەشیرەتی بەرزان کرد 7000 پیاوی گرتن بۆ ئەوەی وەکو خۆی ئەیوت ژنەکانیان لەسەر جادە خۆیان بفرۆشن، بەڵام سەدامیش ڕۆیشت و لەعنەتی خوای لێبێ بە کافری و مولحیدی ڕۆیشت و عەشیرەتی بەرزانیش مانەوە وەکو خۆیان هەروەکو تاریخ و هەڵبەتە دڵخۆشیشین بە پیاوچاکان و ئەهلی ئیسلام لەناو عەشیرەتەکەیان. پاشان ئەم تاغوتە یذبح ابناءهم ئەم ئەمرەی دەرکردوە و ئەیانکوژێ، دوایەوە ئەفەرمێ یستحیی نساءهم ژنەکانیشان ئەهێڵێتەوە، ئەمەش بۆ خۆی ئەوەندەی تر کۆڵیان قورسەکە.